دما و باش بینرن هجا و خوشتویج کردستان تیوی دیفچون پیشش دکین دوهی شر و آلوزیای دنافبرا هجمارکا هیزن سپای عراق دیگل هندک هیزن پککه کل شنگال نه چه بو هندک هات نکشتن جهر دو آلیان بسیار تکرن بونوان هیزن پککه شنگال چه مفاهیه دیدم که داکو اداره که شرعی هیا کو به حل بجارتن هاتن حل بجارتن او دست به کار بوینن نها اداره که ذاتی یا دموکراتی تیتا گوتن لشنگاله هیا کار و اداره چیه بود چی رگیری دکن لوگریانا اداره یا شرعی یا شنگاله هر وها او هیزن کدنا پککه هنه چندین جورن هیزانه تا چه دمکی به وی آواید مینن هلوستا بغدای چه دبید و کنگی ده هلوستک جدی هبید داکو آواره ازیدی ین وان دوران بکارن بگرن دورین خوب بو گفتگو کرن لسر وان تورانه مهوانداری بریز ویس نایف سرو که جواتا قضا شنگال کریا کنه حال استودیو ما لدهو که دیگل مدایه که ویس اف دمتا باش اگر تو بوم بحث اف شر و آلوزیا کدناف برا پککه و لیوای که سپای عراق چه بو جدوهی ورا زانیارین زیاده تر بیجی برای سپاس بوده در فتح هر وحانه که در باره او آرشید چه بونه و سپاه عراقی و پاکه در مخابنی و پشتی 2014 حتی ویگاوی دورید ما او هیرش هوانا به اخلاقی سردست داش حتی دوریده و انجام دوی نید مروانی هر وحانه که منطقه توشی پیلانات به پیلان الدیف پیلان حتی نکی دوی اب مخابنی و همی ام وکا اداره شنگان مؤسسات شرعی ام حکومتا بغداد گناه بارد کنر بروان پیلانه همی چونکو او پشتوانید وان پیلانه هیا جناب دا اشاره پیدا اداره کاناش اداره کارویر نخیر نه اداره چند کسکن نیت شرعینا تجاوز منتحل الصفانة تجاوز السر قانوني أو جهر بدعم وهاري كاريا قوات اتبككي موجودة دويدري أو نايد ناف ناس كنن بناف إدارة كنا إدارة كنا دسبيكا روجا سي هشت حتى أفرو بله ام باش ناخد جميعا هر قربان يكي البرد دفريد مدهاتي دانه چه پککه به چه پیشمرگه به هر کسک به بس مخابنی و مدگو بلکه هاتنا پککه دورید ما سر آستا نتویه بس روجا اول روجا سي هشت حتى افرو بيلان الديف بيلان استهدافك سياسية استهدافك اجتماعية اجندات اقليمية كو ايدي جاركا دتر جيان الفيدا فري نزيفريت دسبيكا بكاكي وقتيت هاتين هالروجيت اولي سالة اولي ابنافي قوتابيا مدرسة تشيت كرن قوتابخانة تشيت كرن بچوكيمات علامات على اساس حروفات لاتيني نخير او فيرت كرن بچوكيما چاوا كردستاني وشنغالي جيك جدا بكن كردستاني گناه بار بكن بهروين روجي زاني بيلانن مؤامرات دورة دسبيكرن ابدهان خلقت بسبيل الشنغالي هاتنا كشتن السريكا وحتى نقديم ما وق إدارة شنغال دنجي خوغانتا ملايانا وبتايبت أفان بيلانا دس بيكر بشتي 16 أكتوبر 2017 ما حكومتها شرعية جهنه هي لما دنجي خونا غانديتي اف سلاح لازم نمينن اف فصائلتنا الشرعي نمينن دي وقت خود شنغال دوري من الملانيات سياسي بكن بس ديارة قدرة ما شنغال افبو هر وهانك كو تغييرك ديموغرافي شنغال دوري كردستاني بكن كان هم يجيز دوبارات كم هميل سردست حكومة اتحادي كيكن ويس تبحث افرودانا دوهي نكر دنافرا يبشو سوباي عراقي اف شبو او رودانا بله او رودانا دوهي جيش برای خوره بیجم يعني يكش وان بيلانا بو او ان شاء الله امد خوازن ديماي كا بيلانا بي او دوهي هندكش باكاكش سوريا واتاتنا لا يشنغاليفا اشتباكك شبوني بوانو زرقاي جيش عراقي دو وشهيد كتن بريندار كتن الجيش العراقي هرشوان وهانكي اوان برينداريت خبرنا قامش له درمان بكن اوان انانا فيري افهمي مجرد معناه باكا باش زانيت
تەواجدا وێت سەر ئەردێ شنگالی هێلایە 400,000 مواطنێت شنگالێ نەشن بزیورنە شنگالی 400,000 ئەڤە ساڵا چارەیە و نەمیزانن 13/11/2015 شنگار ڕزگار بوو سەردەستێ پێشمەرگە بەس مجرد ماناوان ئەف ململانە باشە هەکە پەکەکە و جێشێ عێراقی لێک بدە هەتا دویژی و هەتا ئەڤڕۆژی و هەتا سبەیژی مۆچەی توانش قبەری حکوومەتا بەغدایێنە مە هەندە هەتا بسەرۆ کۆمارم چۆن ئەڤان فەسائلێت نەی شەرعی دەری نەشە وەڵە دێ مسادەمە چێبن و ضەریباوێکیدا دێ خەڵکی شنگالیدا کەکێ وەیس ئەرێ نەها ڕەوشە ئاوارەیان چاوەیە چەند ئاوارەیەن ئێزیدی ڤەگەڕیاینە چەند لە دهوکێ دبن خیڤەتانە و ڕەوشە ئاوارەیەن ئێزیدیەن لە شنگال و دەوروبەرێن وێ ئاوارە بووین پشتی شەڕێ داعشی هەتا نەها پشتی داگیرکاریە شنگالێ چەندن بحقیقەتە تانێکی ڤەگەڤێش گشت سەرجەمێ شنگالی و ناحیەت دوێ چ گەرعزێر بێ و چه ناحیا شمال بێ سنوونێ بێ چه قەیڕەوان بێ بلێژ بێ و چه سنتەری قەدا بێ هەتا ڤێگاوێ سەدی 15 نەزیڤرینە یعنی سەدی 85 کەمپا دەبن و زێدا 100,000 قەزدای دەربای وەلات کرا وەضعیوانی چاوەیەکە باژارێوان ئەڤە 4 ساڵە ئیرزگارە ئەشسەدی سنتەرێ قەدای و 36 گوند بسەر سنتەرێ قەدای بە سەدی 2 نەزیڤرینە سەدی 2 نەزیڤرینە زۆر ئەزی منصف بە ملڤێرا گەهاندریم سەردەم چێژفان ململانێت سیاسی ئێ نەی پەکەکێوە بێ نەخێرخوازێ پەکەکەی بێ قەت ژیانەوی شنگال دێ نابێ ئەمشم بێژن و هەمی باریکاری حکوومەتە اتحادیە مەلەفێ شنگاری بدە سێوگرتی جەماعەتا بەغدایە ئەڤە مەجارسێت حکەما ئاچێت کە و حکوومەتێت نەی شەرعی چێتکە هەمیش خەڵکێ نەی شنگالێ خەڵکێ شنگالێ سنتەرێ قەدای 36 گوند هەتا ڤێگاوێ سەدی 2 نەزیڤرینە سەدی 2 نەزیڤرینە ئەو ماناوان یعنی مەترسەکە دەرێ خەڵکێدانە بەڵێ کەکێ ڤایس ئەرێ چه هەوڵ هەنە ژالیێ بەغدایێ کو ئەڤ هێزێن ناو شنگالێ یێن پەکەکە چه یە پەشە بێت یان چەند جورên hêzan hene ku wan ji çekken yan çekan ji wan wergerin yan ji şingal û dewroberên wê derken عزیزم وەختێ 16 ئۆکتۆبر ئەمە ڕۆژە دوێ هەر 16 ئۆکتۆبر ڕۆژە 17 ئۆکتۆبر وان ئینان نافکردن ئەڤەت و قایمە قایمیە ئەڤەت و بدێردا حەیە و هەرش وێ ڕۆژێ و پشتەوانیە پەکەکێ ئەشوێ ڕۆژێ هەتا ئەڤڕۆمە یەک دەرگە نەهێلامە نەقوتە چش حکوومەتە کوردستانی و چش حکوومەتە بەغدایە ئێدی بەس پێ لەیسکێ بکاری تا شنگالێ بکەن شنگال نەوەهانەکەی بڕێڤە چێ شنگال ژیانە شنگالێ بە ناگەڕێ هەگەر مجرد ماناڤا کروبال سەر ئەردێ شنگالێ خەڵ نەشێ بزیڤرێ ئایا چاوەکە ئەکە بوونە دەستلا دێ چاوە خەڵ زیڤرێ بەس تەجاوب بەکەم حکوومەتە بەغدای بە نەبوو هەتا ڤێگاوێ هەندی مەدە شەرتێ مەی بەری و داخوازان بە بەری مەگازیت کردمەتگۆ سلاح الدەستێ حکوومەتێ ئازب ڕێکە ڕاگەاندراوەت بێژمە بۆ بەغدای بۆ حکوومەتە کوردستانی بۆ جەماعەتێت پەکەکێ هەکە شنگالی عمقێوانی استراتیجی و جغرافی کوردستان نەبێ هەکە ناتیحات سحابێ شنگالی ئاوا بکەن ژیانە شنگالێ نازیڤرێت هەکە شنگال بیراکی کەسیدەیە شنگالێ کوردستانی ڤەقەتینێ ئەول ماروێراکردنا شنگالێت گەرێ لۆمانێ ئەبند بێژن ئدڤیا وکە قوواتێت مشتەرەکە نەچنە شنگالێ پێشمەرگە گەل جێشی عێراقی گەل شورتە گەل ئەساش محالە ژیانە دەڤرێت مەڤەگەڕێ کەکێ ڤایس ڕەوشە شنگالێ تا چەند گرێدایە بە ڕەوشە کەرکووکێ بەردەوام تێ بەحەزکردن ku pêdivîya rewşa Kerkûkê asayî be û li jêr askertariya derbas bibe li jêr dagîrkariya askertariyet erê ev devere ev deverên Kurdistanî rewşa wan hemû bi hev re girêdayî ye ئەکید دەبرێت کوردستانی دەربە هەرێمێ ژۆر مادە 140 هەگەر ئەڤش 2007 مادە 140 جێ بوو باەتێ ئەف کاریسە ناتاتنە سەرێمە ئەف کاریسە قەت نەداتن ئەوکە
پێشمەرگەش 2007 دەبەرێ نەبانێت ئەفکاری سا 2014 هاتی سەرێ شنگالێ 2008 دێت هات بە سەرێ شنگالێکە کوردستان دەبایێتێ 2009 داهات بایێتە شنگالێ لۆمانێ ئاڤەوەکە زنجیرێکە شنگال هەتا بخانقین دەبرێت کوردستانی عیلاج ئەمەنینە یا جێبەجێکردنا مادە 140 و ویچەغی خەڵکێ دەبرێت دێ بریارە خودە بەس ئەمت بێنن وێگاوێ ئەو پیلانێت سەر شنگالێ هەنین الهند الجور اوي كارثه هوفانا باخلاق يمكن اشياء كركوكجي قالك مازلترا تدبيني ابرو امريكا تاخذ بشنغالي ايران تاخذ بشنغالي تركيا تاخذ بشنغالي او شنغالي شار خانيت كاتينا همي ارض دوين همي ارض شنغالي دين كردم او ضحيه خلق الشنغالي بله كاكي ويس اف اداره ناو خونايه اداره ذاتيه ديمقراطي للشنغالي لگور چی یاستایی که اف ناف لخونایه و اداره شنگال دیکت و اره چت کت لشنگال لگور چه یاستایی که یان چه ریکفتن نکه زایش برای قرار بیشم اوا اداره ذاتی او هیل 2015 دوان پیلان دام پاکه کو شنگاریش بکنه کانتونه که سر جزیره و بس او چو اوا ویگا و نه او اداره اوا ویگا و اما چند کس کنه اول هيفا 2018 20 كسك إنان أوجه مي باكا كيف تجري داينا إعلان كرن سراقان دري مجلسك قضاء كرن دوري قانوني دوري دستوري فيقافي على أساس أو نا إدارة ذاتي على أساس حكومتك بس مهمي الدادقية تومار كرنا مهمي قليل وان كرنا ومذكرات التوقيف أو همي كسنيت انتحال صفانا از دوسا دوبارت كم مجرد ما ناوان السر آخا شنگالي ما ترسكل دري 400,000 خلقي ده بزي فري آيا چاوابونا دستلات ناممكنة ام شنگالي بوان وبيرن ما مشكلات شنگالي ويا إداري آفيستا جور برلمان عراقي بني زنكترين وقت ده چار سر به إنشاء يعني جنابتت بيجي نقول لبغداد شكايات يان سكالات وماركريا لداديها فيدرالي ما بل المحكمة الاتحادية سر شنغالي والدسبيكي على اختصاص الموقع المكاني مال شنغالي قليك كرنا ومذكرية توقيف السرواني داريني بس وكا سر جمع إدارو في مشكلة ما يشتج جور برلماني عراقي لجنك دابشكر سروكاتيا كاك شيروان دو برداني لجنة تحقيقي شغلي خوي خلاص كري تقديم سروكاتيا برلمان كرا افان روجال جور برلماني عراقي دا دي بريار اينا دانا بله كاكي ويس إدارة پارزگاه نینوات چه دبیجی ده جوینن خودا اره بو و جوات و إدارة ذاتی رد ناکن یان موقف اکبر ناگیرن لده جیوان إدارة نینوات چه دبیجید إدارة نينوا بجانب إداري وحتى في چو قصوري نكرا إدارة نينواجي بس أم باش بزان من إدارة نينوا بارزقان نينوا أم هميل بن ضغوطات إن يتعسكردنا تدبيجي أحكام يتعرفينا يك جاري دو جارة هميل قلما حكومته چو مجلسها بارزقان موسلي بيت هر وهانا كيف جناب بارزقان بريار دار كو اويت ني شرعي دائرة مجهول بكانوا ما بزيفرينين يك جاري ام چون زيادة 3 ساعة قوات فرقة بانزدير قلمبون قائد شرطة موسيل القلمبو جماعة تفككين إلان بهاري كاري وشب كتانا جماعة حشدين إلان ام بيجنك الموسيل دول شنغال دا حكومتها غنجي حشدين هنا فجا حكومتها نينا وادي تشاوكت حكومتها موسيل كاكي بس يعني تدبيجي حکومت بغداد یان لایان پیوندیدار لبغداد رنگ بخواسن که اداره شرعی وگرد و شنگال یان جی افج راست ناکن و حشد شعبی ریگیره لحکومت عراق جی هزي بك ما جو حكومتها بغداد نا حكومتها بغداد همية متفرغة بلف شنغالفا حكومتها كما جو حكومتها بغداد بجماعة مصالحة دو كابرابون ملف شنغال بدسخو كربون اما خابني اوان هردو كابراي ملف شنغال كربو مصدر رزقك يخو بيليس كب قضيامات كرين مجلس حكامات شيت كرين جبيس كسا دو خلق شنغال تيدانبون دا ادارك شيكر دو خلق شنغال تيدانبون ما هندي جفات الجفيل القلوان كر البغداد والهوليري والموسلي هندي ما جفين القلوان كرن برا هون دوامنا ورا افا هكا تبيجي خلق الشنغالي افا خلق الشنغالي السدي 85 اوارنا الفا كامبا ورا ريسبي ومعقولة اوان
16 اکتۆبر هەتا ئەڤڕۆ چ بەحسان بەقابرێت جەماعی نەکرد ئێخسیرا نەکرد 400,000 کەمپادا نەکرد هەر بەرنامەجێک بۆ خوددانین وەکەوی بەرنامەجێ من 3 ملیۆن کی دێ کورسیا قایمەقایم دەبێتە قایمەقایم مشکلا شنگالێ نەکی دەبێتە قایمەقایم هەیە ئیدارە هەیە ئەوان هەردوو کابرای ئێمە لە فێشنگاری بدەسەکەی بازرگانی و تیجارەتم مە لە فێشنگاری کرد باشە کورد نوێنەرێن خۆ لە بەغدایە هەنا یەن پارێزگەها نینەوە و بتایبەت فراکسیۆنە پارتی یەن کوردی هەنگوو چجار هەوڵدایە سەرۆکوەزیران عادل عەبدولمەهدی ببینن هەوڵێ بدەن و ڕەوشە شنگالێژی بێ ئاسایی کرد بەرێمە سەرەدان ئاوان کرد پشتی مە ئۆمیدا خۆ مەقوت کرد ئەشڤان هەردوو کابراایکە مەدید مەلەف دەستێڤان هەردووکەدا ناممکنە ژیان المەنتەقەی ڤەگەرێ ناممکنە خەتەکە دروست بگرن چ پێنگاوە تاڤژین هەل بەرژەوەندیا خەڵکێدا لۆمانێ مەسەرەدانە بەغدا کرد و جەنابێ قایمەقایمێ شنگال کاک مەحمەد خەلیل مەسەرەدانە کوتلاخۆ کرد مەسەرەدانە کاک بەشیر حەداد کرد و یەکجار ئەم مواجهەی سەرۆکی پەرلەمانی عێراقی کردن لۆمانێش vê دیمایکێڤە مە مەشکلا شنگاری ئاڤیتە ژۆر پەرلەمانی عێراقیدا کەکێ وەشتنها ئەگەر تو بمە بێژی چەند هێزێن جودا جودا یان جۆر بجوورێن پەکەکە لە شنگالێ هەنە یە پەشە و یە پەژە و ئەڤەنە و چەند جوورێن هێزان هەن هەندی قوربانیەت بە هەندی قوربانیەت مەد شنگالی هەند علەمل شنگالی هەنا تو دبێژی مۆزەمبیقە هەر علەمەکەیال شنگال دەخۆ دەولەتەکێ دەنینە و هەمی مخابنی بە چەند هەمیژی تیجارەت vê qediyetkenenî بەڵێ ئەرێ سەبارەت بە مەترسیە داعش دبێژن دیسان داعش دەست بە لەڤینان کردە دەست بە جەموجولێن تیرۆریستی کردە دیسان دهێتە گوتن ڕەنگە ئەv کارەسات دووبارە بیتەوە ئەv زانیاری تا چەند ڕاستن و تا چەند مەترسیدارن دیسان بۆ خەڵکی ئێزیدی خدای ئەش برای خۆرە بێژمەکان بێژنە شنگالی مەدوێز عینوانێکی بەرفەرهەتر بدەمێکی ئێزدی و چ بسلمانێت شنگالی شەمی پێکاتێت شنگالی ئێدی ئەم و شنگالی ئێشەکاتی تەحمل ناکەن یا سەرێ مەهاتی ئیمکنەکە ئینسانیەت هەبێ مرۆڤانێ هەبێ خۆ عەرشی رەب العالەمین جێهێژا بێژەکە مەدڤیا حکوومەتا جاد باەتێ ڤی مەلەفی حمایەکە منتەقەیە کربارێتێ قواتێت مشتەرەکە چمە خەتەکە دیفاعیە بقەوەت دانی بەتێ شەر دووری دەڤەرێت مەکردبایێتێ چونکۆ ئەم شنگالی ئێدی مشکلینی د ناحملینن بەڵێ کەکێ بەس هەڵوێستا حکوومەتە هەرێما کوردستانê بۆ ئاساییکردنا شنگالê هەوڵدان دەگەل بەغدا دەگەل پارێزگارê نینەوە چاوە بووە و داخوازیە بە چییە؟ خۆدەمە تیسالب حکوومەتە هەرێمە رێژی و حەقیقەت هەیە وش ئەوەل ڕۆژە 16 ئۆکتۆبەر هەتا ئەڤڕۆ ئەوژی داریکارنە چ جارە حکوومەتە کوردستانê ئەو چمانەعینینە ئەم چێن خدمەتە خەڵکی خۆ بکەن لێرێژی وەلەو ئەش سەدی 15 وێرێنینەنە بەس برێکێت قانونی کۆ خەتەری سەر ژیانامە نەبێ دووری ململالێت سیاسی هەیە کە تەڵبکردن مؤسساتێت شەرعی بزیرنە شنگاری حکوومەتە هەرێمێت چ مانعنینە و چ شەرتجی الڤی بابەتی دەنین مجرد کۆ حیمایە مؤسساتێت خو بکە دەولەت و ئەم بزیرن یعنی ئەمە ئەبلا بارێکی سیاسی بەگرێ نەدابوون حکوومەتە کوردستانê و هەر ڕۆژانەجی پەیوەندی گەل حکوومەتە کوردستان ئەمت بێنین ئیشەڵڵا پشتی سەرەدانا جەنابێ سەرۆک و بەغدایê gelek nêzîn bûnin gelek babete û şingacek ji wan babete înşallah mit omîdine van roja tiştin dê êne gorandin. Bile. Tekê weys berjewendiya xelkê şingalê de. Behsê hilbijartinên civatên parêzgehan yên Iraqê têkirin ku biryare bêne sazkirin yasaya wê tê hembarkirin erê hûn dibînin ku ev sazkirina vê hilbijartinê bibîte sedemek bû asayîbûna rewşa şingalê خۆدە ئەمەل vî وەضعê nefsî de herkim şingalî ez jî zor serêh bam ez dibêjim hilbijartineke çê bibe jî ez dibêjim xelkê me bê omîd bû taybet ji vê hilbijartina teya Perlemanê Iraqê û ev zêda 5 û 1000 dengê me hatin sotandin sêmêrê vê dirê ser duhokê ve her wihanekê li beherkê û
و هات وێگاوێ شنگالیا پێویست بوو چەند دەمە هەمی بێتر نوێنەرێکی مەلبەغدای هەبێ بمخابنی و چ کەسی شنگال تەمتیلە مە نەبوو خەڵکێکی مە ئستیا ئەکربارێکی بە لەش هەلبژاردنە ئازل بەروێ باوەردم کە سوبەهی بوو هەلبژاردن خەڵکێ شنگال نزبەکە گەلەکە کێم دێپشداریەکەت باشە ئاف کەسێن نەها ئیدارەیە شنگالە دەکەن بە ناشەرعی ئەف دە بەشداری دە هەڵبژارتنان بکەن و دە شەرعیەتێ بدەنە خو ئەوە مەترسی نییە؟ ئەو خەڵکەش ئێڤێگاوێ دەبێژەمە بەس بێژەمش سەدی چەندش خەڵکە شنگالی تەمتیلە چەندیتکەن باوەڕ بکە تەمتیلە سەدی دووش خەڵکە شنگالێ ناکەن ئەوێ نەشەرعەت و ناڕاستە تقریبا 5,000 نەفسی ئەلسونونێ شنگالەیە 5,000 بەس سەدی نۆ دشواژی نەلگەلڤان کەسێت انتحال صفە تەجاوزا قانونیەکردە بەس خەڵکێکی هەژارە سەر بابڕسکەکی خۆی چۆی وێرێ سەدی هەکە سوبەی ئەو دوی ئەم کەتنەوێ تەجریبەدا ئەو خەڵکە وێرێژی خەڵکێ نارگەل بەر دەستهلاتە حەشدێ وان پەکەکێدا وەخت گاوا بووی انتخابات چەند هەمیە سەدی نۆدی دەنگێ خوددا کوردستانی و دا تایبەت دا پارتی بله کاکێ وێست ئەگەر ڕەوشە کەرکووک هاتە ئاساییکردن پێشمەرگە ڤەگەریا بوو کەرکووکێ تێ چاوەڕێکردن و بە هەمان شێواز ڤەگەرن بۆ شنگال پێشمەرگە ئەرێ ئەم ئۆمیدامە ئەڤڕۆ ئەڤێت چێت بن ئەڤ ڕوودانێت چێت بن هەمی ئیشارە پێداش برای خوڕە بێژم هەگەر قواتێت مشتەرەکە کەمەگۆ قواتێت مشتەرەکەوە بەری 2004 2007 قواتێت مشتەرەکە بوون چنگالدا ئەرێ سێ 2014 ما بەس پێشمەرگەل وێرێ بوون 2007 سوپایت عێراق لێ دەرێ بوون قواتێت حدود لێرە فۆجێت تەوار و شرتەر هەگە ئەو قووەت دیسە گەل پێشمەرگە و ئەساشێ نەزیڤرن بەرێ چەکێکی سەخت چەکێکی قرس و خەتەکە دیفاعی نێتەکردن خەڵکێ شنگال ژیانت شنگالێ نازیڤرێت محالە مەسئلە شنگال نەیە خەدەمیە نەیە ئیداریە بەلێ یا سیاسیە و تایبەت خەڵکی چاڤرەیە قواتێت مەشتەرەکە پێشمەرگە بزیڤرنە دەبەری بله سەبارەت بە گرتیên ێزیدی ئاوێن لە جام داعش ماینە و ئاف جینۆسایدا و بسەر gelê ێزیدی هاتیە çi hawlên ciddî hene da ku li navandên navdewletî ev rêkxiravên navdewletî yên tên bi Kurdistanê ku zêdetir hewl bête dan bû nasîna vê jînosaydê û vegerandina wan girtiyên êzîdî والله ئەو مەسئلەکە ئینسانیە مەسئلەکە سەر قیەمەتی سەمیمێ ئینسانیەتی دەیە ئەس بێژم ئەو نەف شنگالێ بەفتنیا گرێدەیە ئەدڤیا خەڵکەک بێتر تعاتفەکە ڤی مەلەفی ڕاهات بایەکردن چش عەشایرێت دۆروبەرێت شنگالێ چش عێراقێ چش دەولەتێ دۆروبەر ئەف مەسئلەک نەیە شنگالی کەرامەتە ئینسانە وەختێ هەتا بێگاوێ 3000 قیچ و زار و مندار دەستی داعش دەرە بمعنە شنگال هەتا بێگاوێ بەشێک ژێ مختصمە ئەف ئینسانیەتێ بەلێ ما هەوڵدا و ئەم هەوڵتدان و مە مناشەدا عالەمێ کرد مەدڤیل ڤی مەلەفی ئینسانیەتە هەبێ جهێوان ئەلکیرێ بێ بێنە دەستیشان کرد زووترین وەقت بزیڤرنە مالێت خونێ خێزانێت خود کاکێ وێست دەما من کورت مایە یەک داوی پرسیارە من ئەوەیە ئەرێ هەنگ چارەسەرە پرسا شنگالێ دچ دەبینن کو سەر بە هەرێما کوردستانە بیت لێ وەک پارێزگەهێک و ئیدارەیەکە تایبەت بە ێزیدیان هەنگ وێ چارەسەر دبینن شنگال ئێزدی ژیانێ بکەل شنگالێدا و ئێزدی بمینێ و کوردەکە بەvێ کورد بمینە و ژیانی بکەل شنگالێدا ئەم قێمە کوردستان نەبێ زیڤرادنت شنگالێدا نابێ ئەم قێمە کوردستان نەبێ هەکە ببێ پارێزگایەکە بسەر کوردستانێ ببێ هەکە قەزاک بێ بسەر کوردستانی بەبێ نەلبندە ئەم قێمەی ئستراتیژی کوردستان نەبێ ژیانە مەڤی ملەتی شنگالێدا نابێ بله gelek spas berêz Weys Naif serokê civata parêzgeha qeza şingale digel medaboy spas bû cenabet bînerên hêja vêrê da dîvçûna me jî bi dawiyat heta carek dibigehîne hev hîn jî bimînin bi xêr û xweşî